خوێندکارانی زانکۆی سەلاح الدین داوای پێدانی دەرماڵەی خوێندنی مانگی دووی ئەم ساڵیان دەکەن. ئاماژە بۆ ئەوەش دەکەن. زۆرێک لە زانکۆکانی هەرێم دەرماڵەی مانگی دووییان وەرگرتووە. تەنها چەند کۆلیژێکی زانکۆی سەلاح الدین با بیانوی جۆرا و جۆر بێبەش کراون. بەداخەوە تاوەکو ئێستا دەرماڵی مانگی دوو نەدراوە. ئێمە دەمانەوێت بزانین کە بۆ دەرماڵی مانگی دوو نەدراوە. يعني هو كاري او دو هكوت نيتيا كبرغال بابي برغال وزاره تخويني بالا برغال بستو عفتي سي در مالي مانج دو بدري لا باش كلا زانكو لا بي مانغا زانكو بي مانغا كاندرا وترا لا وليج للنيوي زانكو بي مانغا كاندرا وترا لا زانكو استعدي نتا يعني كوليج او بي مانغا بيسيشكي كوليج اداب ديوارش عفد سنتيمين بين بلام عفد روجا كوليج بيسيشكي در مالي مانج دو وقت بلام عفد روجا در مالا كوليج اداب در مالي مانج دو وقت اما د برسين يعني او تاخيبون اتاكي ما برسان خوني بالا بي راغاني او باري هاتوا مادام هاتو بود واده کوي وزیر خويندي بالا اما د خوش دي دکين علاقي تارا دي شپ پشګي خون کړم او په فعليا له پارلمان له جلسه بجداري په پشګري دا را ام کله کوم نه زمون وزیرانش ک داوا بکاتن در ماله به ته پروژه چې هميشه ځخه لو دکنه وک هوکاري سرکي مدير حساباتي زانکوي صلاح الدين ک اتا استابر ياري دا بشکني در ماله نه داو په تواوتي هر وخت د بینين در ماله دوم لا کۆلێژەکانی زانکۆی سلێمانی دابەش کراوە ئەلێردا ئەو پرسیارەمان بۆ ڕوون دەبێتەوە ئایا بۆچی لەوێ دابەش کراوە بۆچی لە شاری هەولێر دابەش نەکراوە کەمی خزمەتگوزاریەکانی نێوبەشە ناوەخۆییەکانی زانکۆی سەلاح الدین گرفتی زۆری بۆ خوێندکاران دروست کردووە و خوێندکاران نیگەرانن لە کەمی پێداویستیەکانی نێوبەشە ناوەخۆییەکان کەشەی بەشە ناوخۆییەکان کە بەڕاستی جێگەی قبولکردنیە کە بڕیاری نۆژەنکردنەوەی دا من و خوێندکارێکی داخلی کە مەسحەدی داخلیەکەمان ماوەی لەوەتەی ڕەمەزانە تێک چووە یعنی تا ئێستا کە چاک نەکراوەتەوە پێنج تابق دەبێتەوە بە پێشەکاندا تا سەر بکەویت بڕی سەرەوە بۆ ماندی بوونە بە زمانی بە ڕۆژیەوە یعنی کە بڕیاری نۆژەنکردنەوەی داخلیەکان دەدەن بۆ جنجێ بەجێ ناکەن ئەمە کە داوای دابەشکردنی دەرماڵە دەکەین و نەتوانراوە بۆ جاری دۆم دەرماڵە دابەش بکرێ یعنی جێگەی قبولکردنیە بەشێک لە زانکۆکانی سلێمانی هەڵەبجە دابەش کراوە بەشێک لە زانکۆ پەیمانگەکانی هەولێریش دابەش کراوە تەنها زانکۆی سەلاح الدین دابەش نەکرابێت دوای ئەوەی حکومەتی هەرێمی کوردستان با بیانی و قەیرانی دارایی زیاتر لە 7 ساڵ دەرماڵەی خوێندکارانی ڕاگرتبوو دوازار با هەوڵ و فشارەکانی بافڵ جەلال تالەبانی ئەو مافە بۆ خوێندکاران گەڕێندرایەوە بەڵام لە هەولێر گرفت لە دابەشکردنی دروست دەکرێت سەرباز محەممەد گەلی کوردستان هەولێر